گوێزەکانی پێشمەرگە بەردەوام و ڕۆژانە بەرامبەر بە خۆڕاگری و بەرخۆدانی وێستگەانە هاوڵاتیان سەنگەرەکان بەسەر دەکەنەوە و پشتیوانی خۆیان بۆ دووپات دەکەنەوە و هاوکارەکانی شیان پێدەکەێنن. با درێژایی ماوەی شەڕی دژی تروریستانی داش، هێزەکانی پێشمەرگە قوربانیان داوە و هەموو ڕۆژێکیش بە خوێنی خۆیان خاچی کوردستان دەنەخشێنن. کۆمەڵانی خەڵکی کوردستانیش هەمیشە پشتیوان و هاوکاریان بوونە و ڕۆژانە سەنگەرەکانی نەبەردی بەسەر دەکەنەوە. بەڵێن و پشتیوانی خۆیانیان بۆ دووپات دەکەنەوە و خەڵاتی ڕێزێنان و گوڵی سوورکە گوزارش لە خوێنی شەیدان دەکات پێشکەشیان دەکەن. من وەکو هونەرمەند گوڵاڵە بێلاف ناسراوم بە گوڵاڵە شوانی کچی شەهید و خوشکی شەهیدم لە هەمان کات و من شانازیەکەم بە هەموو پێشمەرگەیەکی کوردستانەوە کە نەمتوانی بۆ خۆم بەرگری بکەم لەگەڵیان شان بەشانیان بجەنگم، بەڵام ئەتوانم ئەگەر بەتەڵێ گوڵش بێ دڵی پێشمەرگەکان خۆشکەم و هیوای سەرکەوتن بۆ هەموو پێشمەرگا خوازم، هیوای ئازادی بۆ گەلی کوردە خوازم، چاوی دایکی شەهیدان ماچەکەم، چاوی کەسوکاری شەهیدان هەر هەموویان ماچەکەم. هیوادارم ڕۆژێک بێ ئەم کوردستانە ئازاد بێ لە سەری فەرماندە و پێشمەرگەکانی نێوسەنگەری بەرگریش دەڵێن سەردانی کردنی چین و توێژەکان زیاتر ورەی پێشمەرگە بەرز دەکاتەوە و سوورتریان دەکات لە سەرپاراستنی خاچی کوردستان. ڕاشی دەگێنن لە ئێستادا سەنگەرەکان بە تەواوی تۆکمەکراون و ئامادەی هەر ئەگەرێکی نەخوازراون. هاتنی چین و توێژەکانی خەڵک بۆ ناو هێزی پێشمەرگە و بە تایبەتیش کە سوکاری شەهیدە سەربەرزەکانمان هۆکارینێکی مەعنەوی گرینگە. بابلین چۆنەڵێ مۆراڵێک ئەدا بە پێشمەرگا. پێشمەرگا هەمیشە دڵی بۆ خۆشە بێ کە تێکەڵاویەکی ڕوحی هەیە لە بینی خەڵک و لە بینی هێزی پێشمەرگەی کوردستان و سەنگەرەکان. ئەوە بەتایبەتیش ئەمڕۆ کە سوکاری شەهیدان کە لە کۆیەوە هاتوون لە دوورەوە هاتوون بۆ ئەوەی ئاڵای کوردستان ببەخشن بە هێزی پێشمەرگا، نیشانەی ئەوەیە دەیانەوێ بڵێن پێشمەرگە کلیلی کوردستانمان تەسلیمی ئێوە کرد، ئامانەتی کوردستانمان تەسلیمی ئێوە کرد. بۆیە ئێمە بلامانەوە جێڕێز و بە سپاسی زۆرشانەکەی دیار ئەرکی خۆمانە سەردانی کردنی چین و توێژەکان بۆ لای ئێمە زیاتر هورە ئەداتە هێزی پێشمەرگا، سەرگەرمترمانەکە زیاتر هەوڵەدەین بۆ پاراستنی ملیەتەکەمان. دیارە گوڵاڵە خان و هاوڕێکانیشی سەردانی ئێمەیان کردووە، هورەیەکی زیاتر ئەداتە ئێمە، زیاتر ئێمە مسوورین لەسەر پاراستنی گەل و وڵاتەکەمان و خاکەکەمان نیشتیمانەکەمان. دیارە دەعاشی جۆ بۆ ماوەی دوو ساڵە، دوو ساڵ زیاترە هێرشە کاتە سەرگەلی کورد و هەموو ناوچەکە و عێراق مەفروزە، فەرزە لەسەر هەموو نەتەوەکەمان دیفاع لە گەلەکەمان بکا و دیفاع لە وڵاتەکەمان بکە. ئێمەش ئەرکی خۆمانە دیفاعمان کردو و ئەیشیکەین، بەڵام لەگەڵ سەردانی چین و توێژەکان بۆ لای ئێمە زیاتر هوراداتە ئێمە و زیاتر مسوورمانەکە لەسەر واجب و ئەرکەکەمان. ئەم سەردانیکردنە زۆر ئێمە خۆشحاڵین بە خێرانتانەکەین بە ناوی هەموو پێشمەرگەکانەوە بە خێرانتانەکەون و ئێمە شومان کەلێرە کۆبووینەتەوە. دیارە بەڕابەرایەتی یەکێتی نیشتیمانی کوردستان کۆبووینەتەوە و هەموومان بە یەک دڵ بە یەک سەنگەر لە پێشەوەی لە کۆباشی تا کۆبانی. وەڵای ئمە پەیام دووبارە هین سەدبارەکەینەوە کە ئێمە ئامادەین لەگەڵ یەک دڵە بخوێنی ئەم خاکەدا ئێمە ئەم خاکە جێنایەڵین و بە هیچ شێوەیەک و بەرگری لێیەکەین. بە دڵنیاییەوە هاتنی خەڵکی کوردستان بۆ سەنگەرەکانی پێشمەرگە ئێمە ورە بەرزەکاتەوە، ئێمە دڵخۆشەکە، ئێمە یەقینترەکە لەسەر ئەوەی کە دیفاع لە گەل و لە خاک و لە نیشیمان بکەین و زیاتر لە لامان پیرۆزە بێ ئەو ئەرکی کە لەسەر شانمانەوە. پەیامی شوان بۆ خەڵکی کوردستان ئەوەیە کە ئەوانیش وەکو ئێمە هەر هاوکارمان بن و هاوکاریش بوون و پشتیوانمان بن و ئێمەش پشتگیری پشتیوانیانە بین. ڕۆژانە کۆمەڵانی خەڵکی کوردستان سەردانی سەنگەرەکانی هێزی پێشمەرگە دەکەن و ئاڵای کوردستان و گوڵی سوور کە گوزارش لە خوێنی شەیدان دەکات پێشکەش بە پێشمەرگەکان دەکەن. هاوکات پشتیوانی خۆشیانیان بۆ دووپات دەکەنەوە و دەڵێن ئێمەش پێشمەرگەین لەگەڵتان لە سەنگەرەکاندا پارێزگاری لە خاکی دایک دەکەین کە کوردستانە. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی، کەرکووک.